سلاو بارزان یکم وانه فیرکاری ادبو پریمیر تام پیشکش دکم ام فیرکاریه سرطاییه بو کسانه که دیان هوی لسفره و دست بیبکن کسانه که دیان سالا کار بو برنامه دکن رنگ به سوده چی بوان نبی بوانه بکل که تازه لسفره و دیان هوی دست با فیربونی منتاج ایدیت کردنی فیلم و وینه لبرنامه ادبو پریمیر بکن لگل من بین لیکم وانه دا ام بشانه باز دکین یکمین زمانی کامپیوتر که من دکین زمانی کردی پاشان چونیتی دوازاندنی اپی ادوبی با سر کامپیوتر پاشان چونیتی درست کردنی پروژه لپریمیر دا و هر وحا چونیتی نوسینی کردی لادوبی پریمیر دا چونیتی درست کردنی سکانس و کمالک بابتی دیکه لیکم وانه دا پیشکشتان دکم حالا برازان سرطه زمانی کردی با کمپیوتر که من رو زیاد دکین دسینه باشی زمانی کمپیوتر که من زفرق ناکم مک بیدیان ویندوز دسینه باشی کیبورد لیره دیارم زمانی کردیم هی بلام لیره دسین اگر من هی زیادی کین لیره دموسین کردی هر دو زاراوی کردی کرمانزی وقت بینین هر روها کردی سورانی لیره زیادی دکین یکم کار من اوایا که دو زمانی کردی لسر کمپیوتر کمان هبه تا دسین سر اینترنت باشن گوگل دنوسین ادوبی بیر کومالک زنیاری من سر کمپانی ادوبی داداتی سال 1982 لکالیفورنیا امریکا دامز راوا و زور اگل فیلم بناو بگا کانی دنیا با برنامه منتاش کراون اگب من هبه سر تا برنامه کانی ادوبی دوازینی سر کمپیوتر ما د سینه سایتی ادوبی د تو این همو برنامه کانی ادوبی به ما یک هفته به به برابر به کار بینین دو تر د تو این بیکرین و علی هر ور لیرا د تو این او برنامه نه کی پیست و فوتوشاپ لبشی وینا هر وها بشی ویدیو بو وقت بینن افتر افکت پریمیر او انا اس کام کیم ته د تو این بیکری یا به ما یک هفته بخورایی کلکی لیور بگری پیویسته اپی ادوبی دوازینه سر کمپیوتر کمان لیره ده تو این کلیکی لسر کن بمشی و لیره دست بیده کن وقت دبینن لیره من اپی ادوبم های پیویز نکه زاری کدی که دوازینه و لیره که دیکی و لیره برنامه کانت پیشانده ده بونمونم نو برنامه نم دانات سر کمپیوتر کم فوتوشاپ پریمیر آن برنامه دن که روها لیره کومالک برنامه دیگه هن و افتر افکت و زارگ لبرنامه که اندیکه که با فیلم و یا بکردین یا با انیمیشن لیره برنامه که انتوانی اپدیت که اینوه یا اوتوماتی بخواهن اپدیت نوه هر وها لیره لمسایت یک منده داتی هم لمسایت دوانی کومالک ویدو بخورایی دانلود که یا بکرین با نمونه لیره بموسین نیوز باکراند لیره باکراندی وقت دوین باکراندی حوالوشت من بودینه ده تو این هندکشتی به خورایش داد اما کشتی که سرطایی دو ای بخوتن ده تو این بدوی دابگرن کلچی و لیور گرن باشتر این برنامه نه بکرن اگر نشت اگر لکردستان لیران یا لالتا اندجین ده تو این به شوی که دی که با دستی بینن بلا هم لیره من نه تو این چون پیدا هم بلان با دستی بینن بلا هم ده تو این لگر لوروپا دجین یا لامریکا دجین لغلاتانی دروا بیکرن باشتره بوی توشی مشکلی نبین باشان دسینه سر برنامه ادبو پریمیر اگر لیره هتان بو اگر جنشتان بو دسینه باشی برنامه کن رو دبینین لیره کلیکی لسر دکی چاوره دبین تا برنامه ادبو پریمیر دکریتاو سر تابم شو ایدید حالا با یکم زر برنامه که بم شیوه ده بینین دیار اگه یکم زر بی که اینو ولی را وشما نشانده تا کامولا کشتی که دایا اما پیز نکه ایمالی را واسی بکن و از لایده بین لیر او پروژانه من نشانده دا که پیشتر درست من کردون او پروژانه پیشتر درست کراون و گلیره ده بین چند روش پیشتر کردو تا یا چند ساعت پیش بونم و 19 ساعت پیش کراو تا ولی را سایزه که ایمان پیدا لکه هرسنده دواتر لیر کامولا نشانه ده که امیدوانه وکو فیرکارین ده توانی وک پروژه که آمدن تو ایم سی سایان لبکی هر و حالی رش به همان شوا فیرکاری سرطایی ده توانی لیره بسی اگر به انترنت وصل بی ده توانی بسی فیرکاری سرطایی کن لیره ببینی بخوای ادوب هندکشتی دانا
دواتر لێرە ئۆپن پرۆژێکتمان هەیە، ئەگەر پرۆژێکمان هەبێ کلیکی دەکەین لێرە پرۆژەکە دەکەینەوە. بەڵام بۆ دروستکردنی پرۆژە سەرەتایەمە دەچینە سەر نیو پرۆجێکت. وەک دەبینن لێرە نیو پرۆژێکتمان هەیە، دەچینە سەر نیو پرۆژێکت. سەرەتا ناوێکی بۆ دیاری دەکەین، دەموسین فێرکاری، دواتر لە کوێدا زەخیرەی کێنیابی پارێزین کلیک. لێرە شوێنێکی بۆ خۆت هەڵدەبژێری و شوێنێکی پێت باشە بۆ نمونە دەتوانین لێرە شەوە بچین. لێرە بۆ نمونە بچینە سەر کۆمپیوتەرەکە یا بچینە سەر هاردێک. بۆ نمونە من دەتوانم لەو هاردەدا پرۆژە دروستکەم بۆ ئیس ئەگە بتوانم هاردەکە لێکەمەوە ببەمە سەر کۆمپیوتەرێکی دیکەش کار بکات. لێرە ناوی دەنێین فێرکاری، دەچینە ناو فۆلدێرەکە. لێرەدا چەندین فۆلدێری دیکە دروست دەکەین، بۆ نمونە ڤیدیۆ، هەروەها فۆلدێرێکی دیکە دروست دەکەین بنێ بۆ دەنگ ئاودیۆ، هەروەها فۆلدێرێک دروست دەکەین بۆ پرۆژە پرۆجێکت، و هەروەها دەتوانین چەندین فۆلدێری دیکە دروست بکەین، بۆ نمونە بۆ تایتڵ، بۆ گرافیک ئەگەر لە فۆتۆشاپ داشتێکی تایبەتیان دروست کردووە. بۆیە کە شتەکانت لێ تەکەڵ نەبێ، بۆ نمونە فێرکاری کە کردێتەوە هەموو شتەکانت لێرەدا دەبینی، پێویست ناکات بە دوویان دابگەڕی ڕاهدان بینیەوە. بۆیە ئێمە لێرە دەچین کلیک دەکەین، چینە سەر هاردەکەمان. لێرە بەشی فێرکاری هەڵدەبژێرین و لێرە بەشی پرۆژە پرۆژەکەمان دەچێتە نێو پرۆژێک. کامپیوتەرەکان بەهێز لە لێرە دەتوانن بۆ نمونە ئەوەیان هەڵبژاردووە. ئەوان دیکە پێویست ناکات دەستکاری بکەین. لێرە دەتوانن SD و هەر SD هەڵبژێری. لەم بەشەدا کۆمەڵە شتمان پیشان دەدا کە بۆ نمونە کاپچر ڤیدیۆ یا کاپچر ئاودیۆ. بۆ ئەوانە هەرچی هەیە کە ئێمە دایبەزێنین یەکسەرسێتە دەو شوێنێکە بۆمان دیاری کرد، بەشی پرۆژە. بەڵام دەتوانین شوێنەکەشی بگۆڕی، بەڵام پێویست ناکە هەموو شتەکان من دەوچنە شوێنەی ئەوانە پێویست ناکە دەستکاری بکەین، ئەوانش بە هیچ شێوەیەک. ئیتر دواتر ئۆکەی دەکەین. ئەمە ڕووکاری ئەدۆب پریمێر پرۆ CC 2021 کە یەکەم زار دەیکەینەوە بەم شێوەیە. لێرە ئەم پەنجەرەمان هەیە کە دەورەکەشین بووە، بۆ نمونە سەر ئێرە کلیک بکەین. ئەمە چالاک دەبێت لە مای خوارەوە، ئەمە چالاک دەبێت وەک دەیبینن ئەم قەراغیشین بووە. ئەمە شوێنی دانانی ڤیدۆکانمانە، دەنگ وێنا یا هەر شتێک بێ کە پێویستمان بێت دێتە ئەم بەشەوە لێرە دەیبینین. دواتر لێرە پانلێکی دیکەمان هەیە، ئەم پەنجەرەیە ئەو ڤیدۆانەی کە لێرەدامان ناون ئەگە دوو کلیکیان لەسەرکەین لێرەدایان بینین، و هەروەها کۆمەڵێک شتی دیکەی تێدای وەکو ئەفێکت میکسێر، ئاودیۆ میکسێر و کۆمەڵێک شتی دیکە. ئەگەر ئەو ڤیدۆانەی کە لێرە دامان ناون دوو کلیکی بکەین دێتان بەشە، لێرە دەتوانین بیبڕین و ئەو بەشەی کە دەمان هەوێ هەڵی بژێرین یا پلایکین بیبینی لێرە بهێینە بەشی تایملاین. ئەم بەشە تایملاینە شوێنی کارکردنمانە، وەکو مێزی کاروایە. هەموو ئەو ڤیدۆانەی کە دەیبڕین دەنگ ڕەنگ وێنە هەرچێکی بێت دێتە لێرەوە. پرۆژەکەمان ئەسلی جێگای پرۆژەکە ئێرەیە، لێرە دەتوانین لە تووپەتی کەین و ڤیدۆیەکی دیکەی لێ دروستکەین. لێرە ئەم پانێلە چووکەمان هەیە وەک دەبینن، تایتڵ ئەم تیغەمان هەیە لێرە بۆ بڕینی وێنەکان. ئەو دواتر ئەوانە هەموو بەکاردێنین کەرەسەی کارینە. هەروەها لێرە پەنجەرەیەکی دیکەمان هەیە وەکو مۆنیتۆر، وایە ئەو کارێک کە لێرە لەم بەشەدا دەکەین لە تایملاین لێرە دەیبینین، دەتوانین چاوی لێ بکەینەوە. و هەروەها لەم سەرەوە لێرە کۆمەڵێک شتی دیکەی تێدایە، وەکو ڕەنگ، ئەفێکت، دەنگ، گرافیک و کۆمەڵێک بەرنامەی دیکە. بۆ نمونە ئێستا کە لێرە گرافیکمان کلیک کردووە، لێرە کۆمەڵێک گرافیکی خۆی داوە وەکو پێشنیار. کۆمەڵێک شتی تێدایە بۆ خۆی، خۆشت دەتوانین دواتر لێرەدا بۆ خۆت دروستکەی. ئەمەش بەشی ئیدیتینگ، بەشی مۆنتاژکردنەکەیەتی وەک بەم شێوەیە. لە ئەدۆب پریمێردا بۆ ئەوەیمان هەیە بە کوردی بنووسین دەبێت هەندێک تەنزیمات بکەین، چونکە خۆی بە لاتینی تەنزیم کراوە. گەمان هەیە بە کوردی بنووسین فۆنتەکانی تێکەڵ دەبێت، ناتوانین بە کوردی پێی بنووسین. بۆیە بۆ مۆبەستە هەندێک تەنزیمات ئەنجام دەدەین، دەچینە سەر پریمێر لێرە، دواتر پرینسس و هەروەها گرافیکس. لێرە لەم بەشەدا خۆی سەرەتا لەسەر ئەمەیە
وی بلاتینی دنوسی اما دی هین ام بشه خواره ویان وگ دبینن اما کلیک دکین و هر و هالی را لچپا و با راسته اما دی کین لراست و با چپا و چون که کردی لراست و با چپا و دنوسی بمشه یه حالی دبجیرین اما این تر هیز اسکاری نکین اما اما هیچ کارگری چی لسر بنوسینی لاتینی نیه تنیا با تنظیماتی کردیه که یکم زار تنظیمی ده که این دواتر ایتید پیویز ما پیانه چه با لاتینی بنوسین چه با کردی بنوسین ایست پیویز نه که زاره که دیگه هم تنظیمات انزم دینو و هر آشته چی دیگه تایبت که زور زور پیویسته لیره اوتو سیوا و تا او کارانه که دی که این پریمیر اوتوماتیک هم مجاره سیویانده که ده هم پاره زیلنی خویده و یک چشکی که بواده پیشه راجنه بیتوالنی خویده رای گرتوه ام لیره بچند دقه زارک سیوی خواب زانم خویل سر پازده دقه زارکه اما بکنه پینز دقه هر پینز دقه زارک اما جده دقه هر پینز دقه زارک اوتوماتیک سیوی دکه و هر دقه زارک پروژه که سیو دکه دواتر اوکی دکه استا پیست من با یاسو کن سکی تازه بکنی و لیره و کار کن منی تده انزم دین و کده بینین لیره نسره و نو سکنس و ما بسته ده سینه سر فایل دو های نیو لیره ده سینه سر سکنس کلیک دکن و کده بینین لیره کمالک فرمات من ده داته و نمونه ده سینه سر ایز دی لبشی ایز دی وی ده بون من 1080 اما سیال دب جیرین دو اتر لیر نوی که بود ادنین بون من اون دنوسین فرکاری یک دو اتر اوکی دکین وقت دبینن لیره استا پروژه یک دروز بوا و پروژه که هاتو تا ایرش بلا کمال اک تنظیمات من کرد زمانی کردی من با کمپیوتر که زیاد کرد زمانی کردی من با پریمیر زیاد کرد سکانس من دروز کرد کاملا تنظیماتی دیگه من کرد استا آماده بای منتاج بکن لبرنامه ده هاتو ده شونیتی هنانی فایل کم بانی و پریمیر باز لکن یکم وانه سرطایی فرکاری پریمیر کتایی هات تا برنامه که دیگه مالاوه